سنگر وقت دزانی یعنی ل ناو شقامی هریمی کردستانی جو ناصره و ک رحیم رشیدی کسایتی که هم اعلامی هم ناصره و خوان پیگی چی بابلین پیوندی ل ناو امریکا و سیاسیکانی امریکا بویا استا که لحریمی کردستان و لحولیره لزانکوی پولو تکنیک دیبیتی چند باساز کردوا یعنی دیبیتی چی کراوی اوی که لای خلق پرسیاره در توان پرسیاره لیکن او سرطر رون کردنو در لسر سیاستی امریکا و تیروانین هم بو حریمی کردستان کمی چی تیر دیبیتی که دست پیدا که من برد اوی دیبیتی که دست پیدا که لگل مستر کل رحیم رشیدی قصده کم مستر جان سلاو دیبا بفرموی زور سپاس منش خوش حالم بدی تین زن آباد پیم بله اوی که زور گرینگ امرو باز بکری یعنی کاملا اگر ما مستعینی زن کوین نخبه هاتون دنت ایرا اوی که زور گرینگ باز بکری با تیروانی امریکا و سیاست امریکا با هریم کردستان دبی تیبی راستی که اوی بله بر چاو گرتنی پیگی ایم و کاری ایم ل واشنگتن و دس و راگیشتن من بزنیاری و زور کسایتی چون که اوی ل میڈیا باز دکری یا اشکرا دکری روی چی بابت کنه بلام دل زوربەی بابەتە جددیەکان دوور لە چاویمدا لە سەراسەری دنیا وایە ئەو وای کردووە کە خەڵک تینووی ئەوە بێ کە بزانین بەڕوتی ئەم ڕووداوانە بەرەو کوێ دەچێت چونکە پاش کشانەوەی ئەمریکا لە ئەفغانستان دوای 20 ساڵ و ئەو کارە ساتە مرۆیە گەورە کە هاتە ئاراوە و ئەو گوشارە میدیای و دیپلۆماسیەی لەسەر واشنگتۆن هاتە ڕۆژەفەوە وای کردووە کە ئێستا زۆر بەئاشکرا دەڵێن هەرگیز ئەم هەڵەیە لە عێراق دووبارە نابێتەوە و ئەم بەڕێوەبەرایەتیەوە ئەمریکای دی بەرگەی هەڵەیەکی لەم چەشنە ناگرێ هەر وەک گوێی لە 2011 داوایان کرد کە عێراق بەجێنێڵن بەتایبەتی سەرۆک بارزانی پیان وابوو لە ڕووی سەقامگیریەوە هێزەکانی عێراق بە گشتی بە هەرێمی کوردستانیشەوە ناتوانن سەقامگیری و ئاسایش دابین کەن دوای دیتمان ئەڵقاعیدە لە ناوچە سونەکان گەشەی کرد لە دوایمیدا لە 2014دا داعش خەریب و کۆی عێراق داگیر بکا و ئەم تێڕوانینانە ڕاست دەرچوون لە ڕاستیدا بۆیە پێداچوونەوە هەیە ئەگەر تۆ چاو لێ بکەی ئێستا باز لەوە دەکرێ کە بەبێ پشتیوانی لە هەرێمێکی کوردستانی سەقامگیر و یەکگرتوو لە ڕاستیدا ئەمریکا نەکرد لە عێراق لە کۆی ڕۆژهەڵاتی ناوەڕاست سەرکەوتوو نابێت چونکو ئێستا لە ڕۆژاوی کوردستانیش بەو چەشنەیەکە دۆستێکی وەفادارتر و ڕازگۆتری لە خەڵکی کوردستان دەست ناکەوێت خەڵکی کوردستان لە دۆستایەتی خۆیان لەگەڵ ئەمریکا باجێکی زۆریان داوە ئێستا لە هەموو ناوەندەکانی بڕیار لە بەتایبەت لە ئەنجومەنی سەنەد لە کۆنگرێسی ئەمریکا باس لەم بابەتانە دەکرێت بۆیە ئەگەر ترامپ بۆیشی بلوایە لە ڕاستیدا ڕۆژاوی کوردستانی بەجێ دێش هەر وەک ئەوەی کە لە 1975 بەسەر بزووتنەوەی کوردستاندات بەڵام ڕۆڵی بەرزی هێزی پێشمەرگەی کوردستان و ئەو ڕوخسارە ئەرێنیەی لە دنیادا بۆ خۆی دەستەبەری کردووە لە تێکشکاندنی داعشدا بەتایبەتی بە سوارچاکی سەرۆک مەسعود بارزانی ئەمە وای کردووە کە سۆزێکی نێودەوڵەتی بۆ پرسەکە هەبێ بۆیە بەهێزبوونی هەولێر بەهێزبوونی پرسی کوردە لە کۆی ناوچەکەدا و هەر لەم ڕوانگەشەوەیە کە ئەو هەموو دژایەتیە دەکرێت بەڵام ئێمە پێویستیمان بەمانەوەی ئەمریکایە ئەمریکاش بۆ بەرەو پێشەوە برنی سیاسەتەکانی خۆی بە هەمان ڕادا پێویستی بە هەرێمی کوردستان لە ماوەی ڕابردوودا بە تایبەت 2017 زۆر یعنی زیندوو بۆتە بە تایبەت ناوچە کوردستانیەکانی دەرەوەی دارێ سەرۆکی حکوومەت بە ئاشکرا دەڵێ ئەو پێداویستی کەلوپە لە سەربازیانی کە پێویستە لە سەنگەرەکانمان هەبێ بۆی داعش ڕابگرنی لە شەوانە بەردەستمان نییە ئەمریکا کە سەرۆکایەتی هاوپەیمانی داعش دەکا پێت وایە دەتوانێت ئەو پێداویستیانە پڕ بکاتەوە ئەوە خەتای ئەمریکا و هاوپەیمانان نییە ئەوە خەتای سیاسەتێکی سەقەتە کە لە بەغدا بەڕێوە دەچێت بە دەیان جار پسپۆڕانی دژە ترۆری ئەمریکا لە لێدواندار بۆ تەلەڤیزۆنەکەی خۆمان کە ئێستا قسە دەکەین بێمایانتووە ئەو بۆشاییەی کە دروست بووە جەژنانەیەکە بۆ داعش و ئەگەر داعشی نەبێ هێزی دیکە لە ژێر چارشێ و لە ڕاستیدا سێبەری هاوچەشنی داعش گەشە دەکاوە پەرە دەگرێ بۆیە ئەمریکا زۆر جددیە لەوەی کە بە شێوەیەکی هەم ئاشکرا و نیمچە ئاشکراش کار دەکا لەگەڵ وەزارەتی بەرگری عێراق و لەگەڵ وەزارەتی پێشمەرگە هێزی کوردستان و لەگەڵ بەرپرسانی دوو لایەن بۆ ئەوەی ئەو پرۆسە بچێتە پێشێ بەڵام ڕەوتێکی شئونیزم هەیە کە بەرچاوتەنگە و پێی خۆشنی ئەمە و مافیایەکیش هەیە کە لە ناوچەکان هەر ئەو مافیایی کە کەرکووکی لە 16 ئۆکتۆبر لە ڕاستیدا ڕادەست کرد ڕێگر بوون کە ئەو هەماهەنگیە هەبێ چونکە تموحی شەخسیە گەندەڵی ئەمانە باز دەکرێنی داتا هەیە لەم پەیوەندیێدا نەک ئەوەی ڕیکلامێکی سیاسی بێ بۆیە ئەوە سوچی ئەمریکا و هاوپەیمانان نییە ئەوان بەردەوامی گورزی ئاسمانی لە هێزەکانی داعش و ئەو لایەنانە دەوەشێنن دەبێ ئەو هەماهەنگیە
پیگ بێ یعنی اگر وەکو دو لاین و تۆ چاو لێ بکە لە ڕابردوش دا بەردەوام هەرێمی کوردستان قەت پەیوانە بۆ داعش بۆ مەترسی داعش کۆتایی هاتووە بە پێچەوانەی ئەمریکا کاتێک سەرۆک ترامپ ئەمەشی ڕاگەیاند ئەوان وتیان نا مەترسیەکە ماوە چونکە ئەمان ڕاستە و خۆ و ڕووبەڕوو لەگەڵ ئەم بابەتانە دەست و پەنجە نەرم دەکەن بۆیە داعش زەحمەتە ببێتەوە بۆ ڕێکخراوی کە لە 2014 دا بوو بەڵام ئێستاش مەترسیەکە کە دەبێ مشوری لێ بخوڕێت آمده بودن سوار زناب من هول دادم قصه کانی زیاتر لدی بیت که بگو از ما با خالصی تو سپاس با زناب سپاس با آمده کاتم گردی سنگر دی بیت که استاد دست بیت که یعنی آمده کاری کن تا و من هول دادم باشه گل دی بیت که بگو از ما بیه بله پیامبر من امان صالح لهولیر سپاس با تو و سپاس با رحیم رشیدیش